حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. خۆشەویستەکانم، لە بابەتی تربیە و تەزکیە، پەروەردە و تەزکیە، قۆناغی دووەم گەیشتوینەتە لاپەڕەی 49. طبعا بابەتینەکەشمان منهجەکەمان پرۆگرامی زادە، لاپەڕەی 49، الشكر. فەرموو مامۆستا سوال. الشكر. لما كان الإيمان نصفين، نصف شكر ونصف صبر، كان حقيقا على من نصح نفسه وأحب نجاتها وآثر سعادتها أن لا يهمل هذين الأصلين ولا يعدل عن هذين الطريقين القاصدين، وأن يجعل سيره إلى الله بين هذين الطريقين يجعله الله يوم لقائه من خير الفريقين. بەڵێ، ئەڵێ لەبەر ئەوەی ئیمانی ئینسان دوو بەشە، شکر، سەبر. لەبەرەوەی ئیمانی ئینسان دوو بەشە، شکر، سەبر، بۆیە پێویستە لەسەر هەر کەسێک کە بێوێ ڕزگاری ببێ و حەزکا بەختەوەر بێ، ئەم دوو ئەسڵە ئیهمال نەکات و دائیمەن لەم دوو ڕێگایە لا نەدا کە ڕێگای شکر و ڕێگای سەبرە، و هەموو ژیانی لەسەر ئەم مەنهەجە بڕوا کە سەبریشیە بێ، شکریشیە بێ. ئەمە باسی سەبرمان لەو لا کرد تاوەکو بە سەلامەتی بگایەتە لای خوای پەروەردگار بە ئیزنی خوای پەروەردگار، یا بکەوێتە ئەگەر شکرەکەی زیاتر بێکەوێتە ڕیزی شاکرین، ئەگەر سەبرەکەشی زیاتر بێکەوێتە ڕیزی سابرین، و جاری وایش هەردووی بەیەکەوە گرێ ئەدەی ئەبیتە شاکرێکی سابر ئەگەر خوا بیکاتە نصیب ان شاء الله. الشكر في اللغة خلاف الكفران، وهو الاعتراف بالإحسان ونشره، وفي الاصطلاح معرفة الإحسان والتحدث به. شکر لە زمانی عەرەبیە عەکسی کوفرە، عەکسی کوفرە. کوفر ئەوەیە چاکە داپۆشی، شکر ئەوەیە دان بە چاکەی خەڵکا بنێی. طبعا ئێمە باسەکەین ئێڵێن خەڵک، یعنی مەقصدمان بە عام لە زمانی عەرەبیە، ئەگینا لێرە ئێمە مەبەستمان ئەوەیە دان بە چاکەی پەروەردگارە بگەین بکەی بەسەرتا، دان بە چاکەی پەروەردگارتا بنەی بەسەرتەوە و باسیشی بکەی، ئەوە شکرە. فالشكر عكوف القلب على محبة المنعم والجوارح على طاعته وجريان اللسان بذكره والثناء عليه. قال ابن القيم: من عرف النعمة وعرف المنعم بها وأقر بها وخضع للمنعم بها وأحبه ورضي به وعنه واستعملها في محابه وطاعته فهذا هو الشاكر لها. شکر خۆشەویستەکانم ئەوەیە دڵت لەسەر خۆشەویستی منعم، منعم یعنی الله، لەسەر خۆشەویستی خوای پەروەردگار گرێ بدەی، ئەندامەکانی لاشەت گوێڕایەڵی بێ، زمانیشت هەردەم زکری بکا و باسی بکا، ئەمە شکرە. ابن القیم ئەفەرمیار کەسێ نیعمەتی خوا بناسێ، یعنی نعمەتەکانی خوا بە جوانی بزانێ، یعنی هەر کەسێ نیعمەت بزانێ، آخر خۆ پێویستە سەرەتا بێ نیعمەت بناسیت، دوای ئەوە ئەو کەسەشی کە نیعمەتەکەی بەسەر تۆ هەیە ئەویش بناسی و دگانی پیا بنەی و تەسلیمی ئەو خوایە ببەی کە ئەو نیعمەتەی بەسەرتا ڕشتووە و خەش و خۆشت بوێ و ڕازی ببی بە نیعمەتەکەی و بەکاریشی بێنی لە شوێنی چاکەیە، ئەوە شاکیرە. بۆ نمونە چاو نیعمەتە، چاو نیعمەتە، بزانی چاو نیعمەتە و بزانی ئەو کەسەی چای بە تۆ داوە کێیە؟ ئەڵڵایە. دوای ئەوە ئەم نیعمەتە و خۆشت دانی پیا بەو نیعمەتەیا بنەی و تەسلیمی کە ئەو نیعمەتە بۆ خوای پەروەردگار و خوات خۆش بێ و لێیشی ڕازی بی کە ئەو نیعمەتەی بە تۆ داوە و ئەو نیعمەتە بەکار بێنی لە ڕەزابوونی خوایە لەو شوێنەی کە خوا پێی خۆشە. یعنی چاو بۆ ئەو کرا قورئانی پێ بخوێنی، بۆ ئەوە کراوە سەیر مەلەکوتی ئاسمانەکان و زەوی بکەیت و فکری خوای پێ بکەیتەوە، زکری خوای پێ بکەیت و شکری خوا بکەیت، قەت بەکاری نێری لە شتی خراپە. یعنی خوای تەعالا دایناوە تو ئەم چاوە لە شوێنی باشە بەکاری بێنی، لە شوێنی خراپە بەکاری نێری. تۆ بەکاری نێنی بۆ تەماشاکردنی ئەفلامی بەد ڕەوشتی، تۆ بەکاری نێنی لەوەی کەوا شتی خراپی پێ بنووسی، شتی خراپی پێ بخوێنیتەوە. تۆ بەکاری نێنی کەوا ڕێگای خراپەکاری پێ بدۆزیتەوە. یاسا سیارەکەت لێ خوڕی بە چاو لێ خوڕی، ئەگەر چاوت نەبێ ناتوانانی لێ خوڕی. یعنی ئەمە معنای شکرە. یعنی تۆ ئەگەر ئەمەت کرد شکری خوات کردە لەسەر نیعمەتەکە. وكمثال على ذلك الصلاة، فإنها جامعة لأنواع الشكر الثلاثة، فهي شكر بالقلب لما تتضمنه من الإخلاص والخشوع، وشكر باللسان لما تتضمنه من قراءة للقرآن وذكر للرحمن، وشكر بالجوارح لما تتضمنه من سجود وركوع وتسليم. سبحان الله. نوێژ هەر یعنی شکری بە کامل تایە، هەر سێ جۆرەکەی شکری تایە. نوێژ شکری دڵ بەوەی کە ئیخلاص و خشوعت هەبێ لە نوێژەکەت، بۆ خوا بیکەی و هەستکەی خوا بینی یا هەستکەی خوا بینی بە زمان. ئەو زکر و قورئان خوێندنەوانەی کە لەناو نوێژەکەیا هەیە، ئەو زکری زمانە، شکری زمانە. و بە کردارەکانیش سجود و وەستان و ڕکوع و ئەمانە، ئەوە شکری جەواریحە. هەر سێ جۆر شکرەکە لە ناو نوێژە کۆبۆتەوە. بۆیە نوێژ زۆر مهمە، ئەیوانە. بۆیە خوا فەرمێ واستعینوا بچی؟ بالصبر والصلاة. واستعینوا بالصبر والشکر. ئەیوانە، ئەیوایە سەڵات گشت شکرەکان کۆکاتەوە. الفرق بين الحمد والشكر أن الحمد يختص باللسان بخلاف الشكر فهو باللسان والقلب والجوارح، كما قال تعالى: اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. أن الحمد يكون في مقابل نعمة ويكون بدونها بخلاف الشكر فإنه لا يكون إلا في مقابل نعمة. سیر سبحان الله، شتی عجیب لێرە ئەبینی، شتی عجیب لێرە ئەبینی. فەرق لە بینی حەمد و شکرە. یەک تۆز دیقەت بدەن. ئیسە لەلایەکەوە حەمدکردن تایبەتە، یعنی کەم هینە حەمدکردن تایبەتە، بەڵام شکر فراوانترە. بۆ نمونە حەمد تەنها بە زمانەکرێ، بەس شکر بە زمان و بە دڵ و بە ئەندامەکانەکرێ، یعنی شکر فراوانتر. بەس لە لایەکی ترەوە شکر تایبەتە، حەمد فراوانترە. شکر لە بەرامبەر چاکەیەک ئاکرێت، تۆ چاکەیەکم بەرامبەرەکەی من شێژم سوپاس، بەڵام حەمد لە بەرامبەر چاکە و غەیری چاکەیە ئاکرێ. لەو لاوە حەمد فراوانتر. لە لایەکەوە حەمد تایبەتە کە بەس بە زمانەکرێ، بەڵام لەو لاوە فراوانە چونکە بەرامبەر بە چاکەیەکە کرێ و بەرامبەر بە غەیری چاکەی شەکرێ. شکر بەس بەرامبەر بە چاکە ئەکرێ، بەڵام لەو لاوە فراوانە بە دڵ و بە زمان و بە ئەندامەکانی لاشەش ئەنجام ئەدرێ. جا ئەم پێناسەیە زۆر زۆر گرنگە، یعنی ئەم هینام فەرقە. بۆیە خوای تعالی فەرمی اعملوا آل داود شکرا وقلیل من عبادی الشکور. فێر بن وەکو ئالی داود شکر کەن، وەکو ئالی داود، وەکو ئەوان شکر بکەن، لە ئەوانەوە فێر شکرکردن ببن، چونکە ئەوان شکریان بە دڵ ئەکرد، بە زمان ئەکرد، بە هەموو ئەندامەکان ئەکرد. و خەڵکێکی کەمیش ئەمڕۆ بەڕاستی شەکورێکی ڕاستەقینەیە. ما يتضمنه الشكر. يتضمن الشكر ثلاثة أشياء: أولا معرفة أن النعمة من الله، ثانيا الرضا بذلك كما قال النبي صلى الله عليه وسلم: قد أفلح من أسلم ورزق كفافا وقنعه الله بما آتاه. ثالثا الثناء على الله. قال تعالى: وأما بنعمة ربك فحدث، وذلك بأن تذكر النعم التي أنعم الله بها عليك ويرى أثرها عليك. فعن أبي الأحوص عن أبيه قال: أتيت رسول الله صلى الله عليه وسلم وأنا قشف الهيئة، وأنا قشف الهيئة، فقال: هل لك مال؟ قلت: نعم. قال: من أي المال؟ قلت: من كل المال، من الإبل والرقيق والخيل والغنم. فقال: إذن آتاك الله مالا فليرى عليك. الله الله الله. طبعا خۆشەویستەکانم شکر سێ جۆرە، یعنی سێ شت ئەگرێتە خۆ. معرفەی نیعمەتەکانی خوای تعالی کە خوای تعالی ئەو نیعمەتەی بەسەرتا ڕشتووە، ڕازی بی بەو نیعمەتەی کە خوا بە تۆ دایەتی. پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم سەرفراز بوو هەر کەسی ئەم سێ شتەی تیابێ، یعنی بەختەوەرە. لە دنیا و لە قیامەت هەر کەسێ ئەم سێ شتەی تیابێ. سەیرکەن براینە بزانم ئیمڕۆ کێ بەختەوەرە و کێ بەختەوەر نییە. هەر لە خۆمانەوە سەیرکەین، ئیتر سەیری خەڵکی تر نەکەین، لە خۆمانەوە سەیرکەین بزانم ئێمە بەختەوەرین. ئینشاءاللە ئەگەر بەختەوەر بین لەم دنیاە، ئینشاءاللە سەرفرازی ڕۆژی قیامەت شەوین. سەیرکە مسلمان بیت ان شاء الله بە ئیزنی خوا، اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله، ان شاء الله مسلمانی. ورزق كفافا او كفافا، يعني ئەوەنەت پێدرا بێ کە کافیت کە، یعنی خوای تعالی ئەوەنەی پێدا بێتی بەشت بکە، دەڕۆی دەست لەم نامەردەکە و لە نامەردەکە پان بکەیتەوە. سواز بۆ تۆ ڕبی. سێمیش قەناعەتت هەبێ بۆی خوا پێتی داوە، چونکە هەیە مسلمانە ڕزقی کیفافیشی بێدرا بەس ڕازی نییە بەو بەشێک کە خوا پێداوە، ڕازی نییە برا، ڕازی نییە بەم لا بەولا بەولا. ئێ ئەم وا چۆنە بێت؟ هەرچی خوا هاوردی ئەهلەن وسەهلەن، بەڵام خۆ ئەبێتیش یعنی ئینسانی مسلمان قەناعەت کە وانە. خۆ ئەمە معنای نیە تو هەوڵ نەدەی لە دنیا، ناڵێ هەوڵ مەدە، بەڵام ئەڵێ قەناعەتت هەبێ. سێمیش خۆشەویستەکانم سەناکردن لەسەر خوای پەروەردگار، یعنی سوپاسی بکەی. وأما بنعمة ربك فحدث، نیعمەتەکانی خوا باسی کە. ئیسە ئێمە دانیشتوین لێرە، ئەمە ئیسە باس نیعمەتەکانی خوا. ئیسە ئێمە لێرە دانیشتوین ئەمە باسی نیعمەت خواکەن. ئێستا ئەم قسانە گشتی نیعمەتی خوایە. ڕۆژێکیان کابرایەک هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هات خۆی باسێکەوە تا خۆی گەڕێتەوە، ئەفەرمێت چوومە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی تۆزێ مخربەت بووم، مخربەت بووم، جلوبەرگ و شتەکان سەر و مل و جلوبەرگم مەزبوط نەبوو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە بینیمی سەیری کرد وتی پارەت هەیە، یعنی ئیمکانیاتت هەیە؟ وتم الحمد لله على وەڵای پێغەمبەری خوا. فەرمووی چی جۆرە پارەیەک؟ یعنی وتم وەڵا لە هەموو جۆرێکم هەیە، حشترم هەیە و ڕەقیقم هەیە و خەیلم هەیە و غەنەمم هەیە و ئەنوام ئاشکاڵم هەیە الحمدلله. فەرمووی دەی خوای تەعالا نیعمەتێکی پێداوی با پێتەوە دیار بی، بۆ لە مخەربەتی با پێتەوە دیار بێ. ئینسان ناکرێ ئەم ئینسانە یعنی ئیستا مسلمان وامانە مەسەلەن زۆر زۆر دەوڵەمەنە، بەڵام کە ئەیبینی بە زەیت پیا دێت. من لەم ماوانە چوومە لای کابرایەک، لەوانەیە بڵێم لای لەو شارەی کە هاتیایە هین ئەوە بە جلوبەرگەکەی بتبینی، لەوانەیە لە هەندێک شوێنە ببینی بە زەیت پیا بێت، تۆ کرێ سارەکەی بی، ئەوەنە بە زەیت پیا دێتەوە. یا حەیفە ئینسان ئاوا بێ، حەیفە. ئینجا سیارەکەت با سیارەیە بێت تۆ زیها پێوە دیار بێت کە تو دەوڵەمەنی، با خەڵک بگا پێت بێژە کاکە یارمەتیم بە، مادام تۆ هەتە نیعمەتی خوایە. داواکارم خوای تعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحمان پێ بکە، هیدایەتمان بدە، دامەزراومان بکە لەسەر دینداری تر، لەسەر ئیسلامەتی. یا ڕەبی خوایە لە شاکرینمان حەساب بکەی یا رب العالمین. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەم بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ئیسلامەتیەکەمان لێ قبوڵ بکە. یا ڕەبی خوایە ڕزق و ڕۆزیەکمان پێ بدە کە احتیاجی نامەردمان نەکەی. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەظەمی خۆت ڕازیمان کە و قەناعەتمان وامان پێ بکە کە قەناعەتمان هەبێ بەوەی کە پێمانت بەخشیوە. ئامین ئامین.